من لناوچی پیشوشازی پیشکوتوی کرکوکم زیاتر لە 6 سالام ناوچیا تەواو بووە بەڵام پیشەوەرانی نێو گەڕەک و کۆڵانەکانی کرکوک ئامادە نین بێنە ئەم ناوچە پیشەسازیە بە دۆداچوون دەکەم بۆ هۆکاری نەهاتنی پیشەوەران بۆ ئەم ناوچەیە و ئەو کێشە و گرفتانەی ڕووبەڕووی پیشەوەرانی ناو شاری کرکوک بووەتەوە لەگەڵمان بن بۆ چارەسەری کێشەی پیشەوەرانی نێو گەڕەکانی شار سەندیکای پیشەوەران کارگێڕی ناوچەی پیشەسازی و پیشەوەرانی کۆ کردۆتەوە پیشەوەران کێشە و داواکانیان لە کۆبوونەوەکەدا خستەڕوو بەشداربوویەکی کۆبوونەوەکەیە و یەکێکە لەو پیشەوەرانەی دوکانەکەی بۆ ناوچەی پیشەسازی گواستۆتەوە و داوا لە پیشەوەرانی دیکەی ناو شاریش دەکات بێنە ناوچەی پیشەسازی ئێرە باشترە بەراورد بە گەڕەکانی کرکوک یا چۆن؟ تەبعاً ئێرە باشترە، ئێرە گەراجەکەم 400 مەترە لەوێ دوکانەکەم 4x4 بوو، کرێ زۆری شمەدە، سە گەراجی خۆمە، هیچ کرێیەک نادەم، مانگانە 30000 خەدەمات و حەرەسیات و شتە تەنها لەو 30000 دیسی کە نادەین. بەڵێندەری ناوچەی پیشەسازی پێشکەوتوو ئاماژە بۆ دەکات هەموو ئاسانکاریەک بۆ پیشەوەران دەکەن بۆ ئەوەی دوکانەکانیان بۆ لای ئەوان بگوازنەوە. دوو مانگیش کرێ و قیس لە کرێر و کرێچیەکانیان وەرناگرن. ئێمە هیچ وا جوان دەگرین بۆ ئەوەی چارەسەر کێشەکانیان بکەین، ئەوەی کەوا گەراج و دوکانی هەیە لێرە بێتە ناو گەراج و دوکانەکەی خۆی، ئەوەی نیەتی ئێمە بە کرێ ئەیدەینێ، دوو مانگیش کرێ لێ وەرناگرین تاوەک خۆی گرێتەوە و کرێکان ئێرەش لەگەڵ ئەوێ زۆر زۆر هەرزانترە و زۆر باشتر. گەڕەکی شۆرجەیە و سەدەها دوکانی چاکردنەوەی ئۆتۆمبیل زیاتر لە 30 ساڵە لەم بازارە کار دەکەن. پیشەوەران نایشارنەوە دوکانەکانیان بووەتە هۆی پیسبوونی گەڕەکە و مایەی ئیزعاجی بۆ خێزان و دراوسەکانیان، بەڵام گلەی لە نرخ و شێوازی فرۆشی دوکان و گەراجی ناوچەی پیشەسازی پێشکەوتووی کرکوک دەکەن. کێشەی ئەم فیتەرانە کێشەیەکی گەورەیە، ئەو نێ بە ئاسانی چارەسەر بگرێت. لەبەرەوەی تۆ ئەڕۆیتە حەیسناکەی تر کرێ گەراج گرانە، ئەوەی گەراجی نەبێ قورسە بۆی ئاو کارە بە هەمووی توجارییە، ئەوانی هەمووی تاثیر لەسەر سەنعاتکارەکە، دوای کرێ سیارەوێ شاگرد خواردنەوێ هەمووی ئەمان لەسەر ئێماکەوێ. بە پێی براری قایمقایمەتی ناوەندی کرکوک لە مانگی 6دا پێویستە سەرجەم پیشەوەرانی ناو شار دوکانەکانیان بۆ ناوچەی پیشەسازی پێشکەوتوو بگوازنەوە و پیشەوەرانیش لە ڕێگەی خۆپیشاندان و ناڕەزایەتیان دژی ناوچەی پیشەسازی ئەنجام داوە. ئۆژین جۆڵە، کێنێن، کەرکووک.